یانەی سیروانی نوێ بابردنەوە مژدەی مانەوەی لاخولی نایبی کوردستان ڕاگەیاند و تۆڵەی دوو ساڵ لەمەو بەریشی لە یانەی گارە کردەوە کاتێک ئەو یانەی دابەزاند بۆ ڕیزیانە پلێکەکان ئەمە ناونیشانی یاری نێوان سیروانی نوێ و گارە بوو لە کۆتا هەفتەی خولی نایبی پێشمەرگەی کوردستاندا کاتژمێر سێی پاشنیوەڕۆی ڕۆژی پێنجشەمە بە فیکەی ناوبژیوانی کەرکووکی نەوزاد ساڵح یاری نێوان سیروانی نوێی بەرگ پرتەقاڵی و گارەی بەرگشین دەستی پێکرد هەر لە سەرەتای یاریەکەوە گارە هەستی کرد کە ئەرکی قورسە و پێویستی بە شەش گۆڵی خاوێن هەیە بۆ ئەوەی لە ڕیزی نایابدا بمێنێتەوە بۆیە باسڕی هێرشی دەکردە سەر گۆڵەکەی ئارام محەممەدی گۆڵچی سیروان لابەرامبەردا یانەکەی شاری سلێمانی بە هێرشی هەڵگەڕاوە یاری دەکرد بەڵام هیچ لایەک نەگەیشتە گۆڵی بەرامبەرەکەی و ئەو تایمە بەبێ گۆڵ کۆتایی هات لە تایمی دووەمدا ڕزگار عەلی پلانی یاریەکەی گۆڕی و سیروانی نوێ باشتر دەرکەوت تا لە خولەکی 61 شاڵاو عەباس بەربەستی یەکسانبوونی شکاند و بەلێدانی سەر گۆڵێکی بۆ سیروانی نوێ تۆمار کرد دوای ئەو گۆڵە گارە هەوڵیدا بەلایەنی کەمەوە ئەنجامەکە یەکسان بکاتەوە هەرچەندە سەبا حەسیبی کاپتنی سیروانی نوێ بە کارتی سوود کرایە دەرەوە بەڵام یانەکەی شاری دۆک لەو تایمەشدا بێدەنگی هەڵبژارد و نەیتوانی گۆڵ تۆمار بکات یارەکەش بابردنەوەی سیروانی نوێ بە گۆڵێکی بێ بەرامبەر کۆتایی هات بۆ ئەنجامەش سیروان بە بەردێک دوو نیشانەی شکاند یەکەمیان مانەوەی بوو لە ڕیزیان نایابەکان و دووەمیان تۆڵەکردنەوە بوو لە یانەی گارە کە دوو ساڵ لەمەوبەر ئەو یانەیە ڕکابەری سیروانی نوێی دەکرد بۆ گەیشتن بە خولی یانە نایابەکان و دواجار گەیشتە خولی نایاب دوای یاریەکەش ڕاهێنەر و یاریزانانی سیروانی نوێ دڵخۆشی خۆیان بە ئەنجامەکە ڕاگەیاند و دانیان بەوە دانا ئەوەی هەوڵیان بۆ دەدا ئەنجامەکەی هاتە بەرهەم کە ئەویش تەنها مانەوە بوو لە خولی ئەمساڵدا ئێمە شەوتیەکەم باش یاریمان نەکرد شەوتی دووەم توانیمان باش یاریکەین و گۆڵیشکەین لەگەڵشی ئێمە یەکەم بەرنامەی نادی و خۆشمان کە ئەو تیپەی کە پار سەرکەوت لە خولی دەرەجەیەکەوە کەمێک گۆڕانکاریمان تیا کرد و زیاتر ئێمە ئیشمانەکرد بۆ ئەوەی کە بمێنێتەوە بیریش نەچی ئێمە لە بیدایەتی خولەکە وەزعێکی مادی زۆر خراپە سەریانەکەی هاو یعنی زیاتر ئەوەمان مەبەست بوو کە بمێنینەوە لە خولی نایابی کوردستان لەگەڵیشیا تیپەکە زۆری گەنجە ئینشاڵە بتوانین ئەکسەرێتی یاریزانەکان بێڵینەوە بۆ ساڵی ئایندە و بتوانین یەکێ بینە و نادیانەی ڕکابەری کە ئینشاڵە ئێمە لە سەرەتایە کە کۆبوونەوە لە ئەوڵی دەوری و پێش ئەوەی دیز یاریەک بڕایەوە مەبەستمان مانەوە بوو لە خولی نایە پێشمەرگەی کوردستانە لەخوا بە زیابێ ماینەوە ئەوما مسۆگەر کردو کە ئێستا ماینێتەوە دەوری کۆتایی پێ هاتووە بۆ سپاسی هەندەرانی شەکەین بەڵام ئەوە لێتوانەمانە بوو ئەم ساڵ ئەوە نەبوو ئینشاڵە بە ساڵی داهاتوو باشترە بین سپاس بەخۆ ئەمڕۆ لە یاریگای خۆمانە لە کۆتای یاری خولی نایابی پێشمەرگەی کوردستان توانیمان سێ خاڵی گرنگ بەدەست بێنین کە زۆر گرنگ بوو ئێمە ئاماژمان ئەم سێ خاڵە بوو مانەوەی ئێمە بوو ئەم سێ خاڵە وە داوای لێبوردنیش لە هەندەرانەکەین کە ئەم ساڵ ئامانجی نەیانەکە هەرمانەوە بوو نەک منافسەکردن بۆ چواگۆشەی زێڕی ئینشاڵە لە ساڵەکانی داهاتووە ڕیزەکانمان باشەکەین و ڕاهێنەر و یاریزانانی یانەی گارەش ئاماژە بۆ ئەوە دەکەن پێش ئەوەی گەشتی شاری سلێمانی بکەن دڵنیا بوون کە ئەرکیان قورسە و ناتوانن ئەنجامی گەورە تۆمار بکەن فیۆریۆمە بچێت گەو زەحمەت بن چونکو یەک دەرەوەی یاری گەهۆمە بوو و ئەم پێتەوی پێنج شەش گۆڵەوە بین حەتا دەرباز بین یانی مەزۆنی بچێک دێ یۆب زەحمەت بیتە نامشین بیت چی بدەستخۆ ببینین قەدەمە ئەوسۆیە سەرکەفتن هەیە دوڕاندن هەیە و دوڕاین و پیرۆز بێ سیروانە دەکەم وەڵا فەریقی مە ئێستا هەلی نەبوو بچتە دەرەجەیەک بەس ئەو هەندە زۆروفی سەرمەداهاتن و فەریقی مە و یاریزان و لەهات ئەم ڤی مەرکەزی بدەستخۆ ببینن و ئینشاڵە دێ باشتر بین ساڵە بێت هەر زەورێنە خۆلی مونتاز بێ خولی نایابی پێشمەرگەی کوردستان بۆ گارە و سیروانی نوێ کۆتایی هات یانەکەی شاری سلێمانی دەبێت بیر لە دروستکردنی تیپێکی تۆکمە بکاتەوە بۆ ئەوەی سیروانی ڕاستەقینە پیشانی هاندەران بداتەوە گارەش دەگەڕێتەوە بۆ خولێک کە دوو ساڵ لەمەوبەر بە پاڵەوانی خولی پلێشی بەرەو نایاب بەجێهێشت